ژمارەیەکی ئاوێتەمان هەیە بە بۆ کۆکردنەوە ئەمە ئەگەر کۆی بکەینەوە کۆکردنەوە ئەگەر دو ژماری ئاوێتەمان هەبێ بۆ نمونە A زائدن BI کۆیەکەینەوە لەگەڵ چی بۆ یەکەوانە قستۆتە نێوانیان چونکە ئەمە یەک ژماری ئاوێتەیە کۆیەکەینەوە لەگەڵ ژمارەیەکی ئاوێتەی تر ئەیمان بەکار هێناوە A و B کەواتە C زائدن DI چۆن ئەم کۆکردنەوەیەکە ئەم کۆکردنەوەی زۆر ئاسانە ئەوە بزانە کە ژمارە ڕاستیەکان بێکۆ کۆ ئەکەیتەوە ژمارە خەیاڵیەکان بێکەوە کۆکەیتەوە ئەبێ بە چی ئەتوانی بڵێ ئەبێ بەمە A زائدن C ئەمە ژمارە ڕاستیەکانە زائدن B زائدن D ئایاکەش هیچ گۆڕانکاریەکی نابێت لە نێوانیانە ئەگەر بتەوێت لێدەرکردن بکەیت لێدەرکردن بەم شێوەیە لێدەرکردنەکە چۆنە بێت ئەمە A زائدن BI ناقسی چیەکەیت C زائدن DI لێدەرکردنەکەش هەمان لێدەرکردنە هەمان شێوەیە ژمارە ڕاستیەکان بەیەکەوە ژمارە خەیاڵیەکان بەیەکەوە ئەمە ئەبێ بە چی ئەبێ بە A ناقسن C ژمارە ڕاستیەکان زائدن B ناقسن D بەم شێوەیە با نمونەیەک لەسەر کۆکردنەوە بهێننەوە ئەگەر بۆ نمونە ئەڵێین ئەم کۆکردنەوەیە بکە ناقسن C زائدن 5I کۆی بکەرەوە لەگەڵ ناقسن 6I یان ئەم ناقسن 6I ئێستا کە سەیری دەکەیت با بە شێوەیەکی تر سەیری دەکەین ئێمە سفر دائەنێن بۆ ژمارە ڕاستیەکە سفر زائدن ناقسن 6I چی کۆکەینەوە ئێمە ئەمە و ئەمە کۆکەینەوە کە چەند ئەکات ئەمە هەر ئەکاتەوە ناقسن 3 ئەم دوانەش کۆکەیتەوە ئەکاتە چەند 5 شش ناقسن شش لبرو اکات ناقسن ای یعنی بعد دانه کتری کوکرنو بهنین و ام جاره یعنی به هر دو کتابه چوار زائدن سی ای زائدن چوار ناقسن سی ای ام چوار و چواره کویان که تو اکات چن اما اکات چوار زائدن چوار اکات هش سی ای ناقسن سی ای راست لیره کوکرنو من هی بلام ام ناقص ای که بسفر که ده اکات زائدن صفر ای کاکاتە هەشت دانەیەکی تر بۆ نمونە بە ئەمجارە لە لێدەرکردنەوە نمونەیەک بێنین لە لێدەرکردن نمونەیەک بێنین ئەڵێن چی ئەڵێن سێ زائدن ئای ئەمە هەر هەمووی ناقسی چی کە ناقسی سێ زائدن پێنج ئای ئەمە چیمان دیسانەوە هەمان شتەکەینەوە ئەم دوانە ئەکاتە سێ بە ئاواهی بینووسین لێرەیە لە لێدەرکردنە ئاسانترە لە کۆکردنەوەیە لێرەیە ئەگە بیری بێت کوانێ لە جیاتی ئەوەی لێرە ڕێک بچینایەتە جوابەکە ئەمانتوانی چی بکەین ئەمانتوانی بڵێین ئەم دوانە ناقسن سێ زائدن سفر وەکوی لە سەرەوە لە یاساکەی سەرەوە دۆسیمانە چۆن جیامانە کردو ئەی بیەکە زائدن پێنج ناقسن شەش ئای هەمان جوابمان بۆ ئەهاتەوە لە کۆکردنەوەیە زۆر کێشە نابێت ئەتوانی وا بیکەی تا هیچ غەڵەتێک نەکەی بەڵام لە لێدەرکردنە ئەم سالبە ئەوە بزانە ئەم سالبە بۆ چییە با ئەمە بسڕینەوە ئەم سالبە وەک وایە لێکدانی ناوەی بکەیت بەم شێوەیە ئەتوانی بڵێیت سێ زائدن ئای ناقسن سێ ناقسن پێنج ئای اینجا ژمارە ڕاستیەکان کۆ بکەرەوە لەگەڵ یەکتری سفر دەیاتێ ژمارە خەیاڵیەکانیش کۆ بکەرەوە ناقسن چەند دەیاتێ ناقسن چوار دەیاتێ یان هەر ئەوەش زۆر تۆزێکین بوو نەتویست لێکدانی ناوەی بکەیت بە شێوەیەکی تر بیکە وتمان ژمارە وەکو ئەوەی کە لێرە بکوانین ئەمە لێدەرکردنەکەیە ئەی و بیەکەمان ئەی و سیەکەمان ئەلێرە ژمارە ڕاستیەکانمان لە یەک کەوانەیە داناوە سێ ناقسن سێ ژمارە خەیاڵیەکانیشمان لە یەک کەوانەیە داناوە ئەکاتە بەردەمی ئەمە یەکە یەک ناقسن پێنج ئای ئەمە ئەکاتە سفر ئەمیش ئەکاتە ناقسن چوار ئای نمونەیەکی تر با لە لێدەرکردنە بێنەوە ئاخر نمونە ئەم جارە ئەڵێین دوو ئای ناقسن سێ زائدن پێنج ئای ئەمە وەک وایە بڵێیت سفر زائدن دوو ئای ژمارەی ڕاستیمان نیە ناقسن سێ زائدن پێنج ئای ئەم دوانە بە ئاواهی بیکەین سفر ناقسن سێ زائدن دوو ناقسن پێنج ئای ئەکاتە ناقسن سێ ناقسن سێ ئای